لە 28 ساڵی تەمەنی و کاتێک تەنیا دوو ساڵە ئەندامی پارتی سەوزەکانە، قاسم تاهیر توانی بڕواتە نێو پەرلەمانی ئەڵمانیا. خودێ ئەو دەنگە ئەنەزانم گەلە گەلە خۆش بوو بۆ من سەعات پێنجێ سەحارێ دشەنبێ شنێکا مەزانی ئەز چمە پارلەمێنت ئەلمانیا دا کەیفا مە یا عایلا من یا هەڤالێت من گەلە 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 مەزن بی مە حەفلە کرد حەتا سەعات هەفتێ پشتی هنگی ئەس نەنڤستم ئەل چوومە دەف شێفێ خوە و مگوتە وی ئەس نوکە ئەل چمە پارلەمێنتێ دا شۆلێ هەندەسی ئەس هێدی ناکم. Fraktionsebene. قاسم لە دایکبووی شاری زاخۆی باشووری کوردستانە، لە تەمەنی دە ساڵی لەگەڵ خێزانەکەی دێنە ئەڵمانیا و لە هەرێمی زاکسن بەشی ئەندازیاری بیناسازی تەواو دەکات. کوردا ئەوە ئەوەلەن مدڤێتن ئەس دەنگێ کوردا پارلەمێنتە ئەڵمانیا ماستڕ بکەم. قوتر بکەم ئەو ئەوەلەن مدڤێتن ئەو مشکیلێت کوردستانێ چێ بن دو ئەم ڤێرێ ژی ئەم ئەم پارلەمێنتە ئەلمانجی سەحکنێ کە ئەمێ چاوە حەل کەن ئەمێ چاوە شێن هاریکاری وانۆ کەن تەبعەن مرۆڤ بینێتن تورکیا کە چاوە کورد لغت وانا کێمترت بتن یعنی شەڕێ وانا دکن ji ber hindê mirov pitir dengek vêtin li vê parlamenta Elmanya ji ber Elmanya parlamenta Elmanya êkiş hemî quwettir e ji hemî dewletê de û alamiya de. Ji ber ez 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 mihendisim yanî ez zanim ka çawa em şên evan mal mala em em baştir bikin. Yanî kiriya mirovî her sal pitir dibitin û xaz bo bo feqîra ne baş e ji ber miaşê wan a pitir nabitin. Ka em çawa şên ewan her du tişta miaş, feqîrî û teb'en kiriye em bikine êk. قاسم دەڵێت جگە لە ڕووبەڕووبوونەوەی ڕاستڕەوە توندڕەوەکان و هەوڵی باشترکردنی دۆخی کۆچبەران، پلانی کوردستانیشی هەیە. تەفکیرا me ew e em çawa sên ekonomiya Kurdistanê jî baştir bikin. Tefkîra min ew e em meselen şerîkê tavê meselen Kurdistanê gele gele tavê heyn. Ka em çawa şên ew ew tavê ew li wêrê hey em şerîkêt Elmanî tefkîrê Elmanî em mihendîsêt Elmanî em em virêkine Kurdistanê ew wêrê şerîke çêkin ew tave ew kehrebe em bîne Ewropa. Teb'en dê baştir bitin bo Kurdistanê ji ber ekonomî wana dê baştir bitin, dê dê mihendîsên Elmanî jî dê çinê bêrê yanî dê tefkîra wan jî dê dê bedil bikitin û teb'en erê kooperasyon ya Elmanya û ya Ewropa gel Kurdistanê înşallah dê baştir jî bitin. دانوستاندنەکان بۆ پێکهێنانی حکومەت بەردەوامە، قاسم بەهیوایە بە زووترین کات سوێندی یاسایی بخوات و بە هاوکاریی پەرلەمانتارەکانی فراکسیۆنەکەی کار بۆ سەرخستنی بەرنامەکانی بکات. گۆڕانکارییەکانی خولە نوێکەی ئەمجارەی پەرلەمانی ئەڵمانیا تەنیا زیادکردنی کورسیەکانی نییە بۆ 735 کورسی، بەڵکو بەراورد بە خولی پێشوو 30% ئەندام پەرلەمانەکانی تەمەنیان لە خواروو 40 ساڵیەوەیە و تێکڕای مامناوەندی تەمەن لەم خولە 47 ساڵە، بەمەش بە پەرلەمانێکی زۆر گەنجانە ناودەبرێت. هەروەها نزیکەی 83 ئەندام پەرلەمان لەم خولە بە ڕەچەڵەک ئەڵمان نین، قاسمیش یەکێکە لەو سێ کوردەی کە کورسی خۆیان لەم پەرلەمانە مسۆگەر کردووە و بوونەتە ئەندام پەرلەمانی پەرلەمانی ئەڵمانیای فیدراڵ. ئاڵاشاڵی، رووداو، بەرلین.